بینەرانی ئازیزی NRT، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. تاوتوێی ئەمڕۆمان تایبەتە بە قسەکردن لەسەر نەوەی کۆن و نەوەی نوێ. لەم دانیشتنەدا باس لە بەرکەوتنی نەوەکان دەکەین و هۆکاری پێشکەوتنی نەوەی کۆن ڕوون دەکەینەوە و سەرەڕای ئەو ئیمکانیاتە کەمەی لەبەردەستیان بوو بە بەراورد بەو ئیمکانیات و ئاسانکارییە زۆرەی بۆ نەوەی نوێ فەراهەم کراون. هاوکات باس لە ڕۆڵی هاتنی خێرای بەرهەمەکانی تەکنەلۆجیا دەکەین بۆ کوردستان و کاریگەرییەکانی لەسەر چڕکردنەوە و چڕترکردنەوە و زەقترکردنەوەی ململانێی نێوان نەوەکان. تیشکیش دەخەینە سەر بەرکەوتنی نەوەکان لە سیاسەت و حزبایەتیکردندا کە لە ئێستادا بە ڕوونی هەستی پێدەکرێت. بۆ گفتوگۆکردن میوانداری کاک ئارامی شێخ محەمەدمان کردووە وەکو چاودێرێکی سیاسی. کاک ئارام بەخێر بێیت. گەر لەوێوە دەست پێ بکەین مەبەستمان چییە لە نەوەی کۆن و نەوەی نوێ گەر پێناسەیان بکەین؟ سوپاس بۆ ئەم دەرفەتە. تەبعەن ئەگەر ئێمە قسە لەسەر ئەوە بکەین وەکو ئەوەی کە تاوەکو ئێستا ئێمە ئەگەر مەبەست لە نەوەی نوێ قسەکردن لەسەر نەوەی نوێ ئەوە بێ کە مەبەستمان پێی گەنجە تاوەکو ئێستا ئێمە تێگەیشتنمان بۆ ئەم نەوەیە یان بۆ گەنج بە شێوەیەکی گشتی تێگەیشتنێکی زیاتر بایۆلۆجی بووە لەگەوەی کە وەگەوەی کە دەلالەتێک بێ بۆ تێگەیشتن لە گەنج یان نەوەی نوێ وەک نەوەیەکی کۆمەڵایەتی، وەک نەوەیەک کە ئەتوانێ کاریگەری و پێناسەی کۆمەڵگا بکا بە شێوەیەکی گشتی. ئێمە نەوەی نوێ ئەگەر بە گەنج زیاتر تەمان ئەم دەلالەتی نەوەی نوێ دەلالەتێکە بۆ گەنج، دەلالەتێکە بۆ ئەو پێکهاتە کۆمەڵایەتیە گرنگی کە لەناو هەر کۆمەڵگایەکە هەیە کە گەنجە. گەنج زیاتر لەوەی کە دەلالەتێک یا با بڵین پێناسەیەکی بایۆلۆژی بێ، پێناسەیەکی ئەبێ کۆمەڵایەتی بێ. ئەڵبەتە لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگایەکی ترە گۆڕێ بەپێی ئەو تەقسیماتانەی ئەگەر ئێمە لە ڕوانگەی زانستی کۆمەڵناسی وەزیفیەوە تەماشای بکەین، کۆمەڵگاکان دابەشەکرێن بەسەر کۆمەڵگای مناڵ و کۆمەڵگای پیر و کۆمەڵگای گەنجە. کۆمەڵگای گەنج با بڵێن لەو تێگەیشتن بۆ گەنجێتی لە کۆمەڵگایە تێگەیشتێکی تەنها بایۆلۆژی نییە، تێگەیشتێکی کۆمەڵایەتیە کە ئەو پێکهاتە گرنگە لە کۆمەڵگایە کە ئەیەوێت کاریگەری دابنێ لەسەر ئەمڕۆی ئەو کۆمەڵگایە و ئیژ لەسەر ئەوە بکە لەسەر بنەمای ئەو گۆڕانکاریانی کە لەو کاتا لە کۆمەلگا دروستە بێ بۆ ئەوەی کە ئایندەی کۆمەلگا دەستنیشان بکە. بە پێچەوانەوە نەوەی کۆن کێیە؟ نەوەی کۆن ئەو نەوەیە کە دەلالەتە بۆ نەوەیە کە ئەگەر لە ڕووە بایۆلۆجیەکەوە تەماشای بکەین دیارە بۆ تەمەنێکی دیاریکراوە، ئەگەر لە ڕووە کۆمەڵایەتیەکەوە تەماشای بکەین دەلالەتە بۆ نەوەیە کە زیاتر لەسەر یادەوەری ئەژی، زیاتر لەسەر مێژوو ئەژی، زیاتر لەسەر ئەو کەلتورە ژی کە دەلالەتە ڕەمزیەکان و بەها کۆمەڵایەتیەکان کە پشتە بەسن بە مێژوو و پشتە بەسن بەو دەلالەتە ڕەمزیانەی کە ئەوانە لەسەر ئەساسی قەناعەت و لەسەر ئەساسی نەریتێک لە کۆمەڵگایا دروستە بێ کە ئەمانە باوەڕیان پێیەتی و ئەمانە بنە بنەما بۆ پێکهاتە کۆمەڵایەتیەکان، ئەبنە بنەما بۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان لە کۆمەڵگا. دیارە ئەم لە ئەنجامی ئەم دوو جیاوازیە بە بەردەوامی لەناو ئەم لە کۆمەڵگاکانە بەریەککەوتن هەیە لە نێوان ئەو دوو نەوەیە. بەڵێ کاک ئارام، ڕایەک هەیە پێی وایە کە نەوەی کۆن سەرەڕای ئەو ئیمکیانات ئەو ئیمکانیاتە زۆر کەم و سنوورداری لە بەردەستی بوو، کاری جوانتری ئەکرد، ئیشی باشتری ئەکرد بە بەراورد بەو نەوە نوێی کە ئیمکانیاتێکی زۆر زۆر و بێ سنووری لە بەردەستدایە. تۆ تا چەند هاوڕایت لەگەڵ ئەم ڕایە؟ من نازانم ئەگەر مەبەست لەوە بێ ئێمە ناتوانین بڵین 100% بڵین نەوەی کۆن توانیوێتی دەستکەوتی زۆری هەبێت لە ڕاستە، چونکە گەر سەیری ئێستەی بەتایبەتی لە کۆمەلگا نەریتیەکانە، گەر سەیری کۆمەلگا نەریتیەکان بکەی، ئەو شێوازە و ئەو ئیشکردن لەسەر ئەو دەلالەتە ڕەمزیانەی کە نەوەی کۆن هەمیشە باوەڕی پێی هەبووە کە فەرزی بکە بەسەر کۆمەلگا و پەیوەندی بینی پێکهاتەکانی کۆمەڵگا لەسەر بنەمای ئەو بەهایانە بن کە وەکو بەهایەکی نەگۆڕ لە ناو کۆمەڵگایان. پێم وایە ئەمە لە بەشێکی زۆر لە کۆمەڵگا نەریتیەکانە جۆرێک لە چەپاندنی دروست کردو ئەم چەپاندنە دواجار بە سەرکوتکردنی کۆمەڵگا تەواو بووە، چونکە ئەم مۆدێلە مۆدێلێکە کە لەسەر بنەمای ئەوە مۆدێلێکیش لە حکومڕانی دروستەکە کە ئیش لەسەر ئەوە کات کە ئەبێ ئەو سیستمە سیستمێک بەرهێنە، یەکێک لە شێوازەکانی سیستمی محافزەکاریە، با بڵێین سیستمی conservatism یان با بڵێین محافزکاری لەو جۆرە لە کۆمەڵگای لەسەر ئەم بنەمایە دروستە بێ. بۆیە من ڕایەکی پێچەوانەم هەیە لەوە کە پێم وانییە مقارنەتەن بەوە بڵێ کە ئینجازات یان با بڵێین دەستکەوتی زۆر بەرهەم هێنراوە. لە بیریشمان نەچێ ئەگەر سەیری ئەو دەستکەوتانە بکەین کە کۆمەڵگای مرۆڤایەتی بەدەستی هێناوە، ئەو دەستکەوتانی کە کۆمەڵگای مرۆڤایەتی بەکاری هێناوە لە 50ەکان و لە 60ەکانی سەدەکانی ڕابردووە، لە ئەنجامی ئەو بزاوتە بەهێزە کۆمەڵایەتیانەوە هاتوونەتە بەرهەم. کە. گەنجی کۆمەڵگا ڕۆژئاواییەکان جۆرێک لە ڕاچەنین و جۆرێک لە ڕاپەڕینیان دروست کرد کە ئەوانە گۆڕانکاریی گەورەی یا بە بە ئاکاری کۆمەڵایەتی بە بەها کۆمەڵایەتیەکان بە پێشکەوتنی کۆمەڵایەتی و ئەم ئەم پێشکەوتنی بەڕاستی سەریعتر کردووە لە کۆمەڵگا لەو کۆمەڵگا لە کۆمەڵگا نەریتیەکانە لەو کۆمەڵگایانەی کە نەوەی کۆن باڵا دەستەتە ئەم کۆمەڵگایانە ئارامتر دێنە بەرچاو. ئەم کۆمەڵگایانە ئارامتر دێنە بەرچاو لە کۆمەڵگای مناڵیشا هەر وایە کۆمەڵگای ئەلبەتە با هینێک بکەین پێناسەیەکی کورت بکەین بۆ ئەوی کە کۆمەڵگای مناڵ و کۆمەڵگای پیر چییە کۆمەڵگای مناڵ کۆمەڵگایە کە زیاتر بایۆلۆجیانە ڕفتار لەگەڵ سروشتاکە یعنی پێشوەخت پلانێکی نییە بۆ ئەوەی کە لە کۆمەڵگای چی کە شتێک کە ڕوو ئەدات ئەم ئەم مامەڵەی لەگەڵا بکە ئەو شتەکان کە ڕوو ئێن ئەجا ئەم مامەڵەی لەگەڵاکە ئەی بە عەسابێکی ساردەوە مامەڵە لەگەڵ ئەم ئەڵبەتە هەر کە هەر کە کامێک لەم کۆمەڵگایانە هەموو پێکهاتەکانی تریان تایە یعنی کە ئەڵین کۆمەڵگای مناڵ کۆمەڵگای مناڵ ئەو کۆمەڵگایە نییە کە گەنجی تیا نەبێ کە پیری تیا نەبێ بەڵام ڕەفتاری کۆمەڵگاکە ڕەفتارێکی مناڵانەیە کۆمەڵگا سەرەتایەکان بە شێوەیەکی گشتی وا بوون کۆمەڵگای پیر وەکو باسم کرد ئەو کۆمەڵگایەیە کە هەمیشە مامەڵەیەکی چیەکە هەمیشە مامەڵە لەگەڵ با بڵێین دەلالەتە ڕەمزیەکان و مێژوو و یادەوەریەکان ئەمانە بنە ئەو بەها چەقبەستوانەی کە لە نێوان لە پەیوەندیەکانە گرنگی زیاتر بە بەها کەلتوری و کۆمەڵایەتیەکانەیە لەوەی کە گرنگی بەو بەهایانە بە کە با بڵێین ئەوانەی کە بەهایەکی بایۆلۆژی نیە ئەوانەی کە خواست و پێداویستیەکانی تاکێتی کۆمەڵگای گەنج کۆمەڵگایەکە کە ئەو ئەو بنەمایە یان با بڵێین ئەو بەها کەلتوریانە با بڵێ ئەگەر کۆمەڵگای گەنج و کۆمەڵگای پیر پێناسەکردنی ئاسان بێ لە کۆمەڵگای گەنجا تۆ ڕووبەڕووی ئەوە بیتەوە کە پێناسەکردنەکەت بۆ تۆ قورستر بکە لە کۆمەڵگای گەنجە گەنج بە حوکمی ئەوەی کە قۆناغێکی ڕاگوزەرە کە ئەوێ مناڵی تێبپەڕێنێ لە ڕووی جەستەییەوە داوای ئازادیەکە و ئەیەوێت ئیشیش لەسەر ئەوە کە ئەیەوێ ئایندەیەکیشی هەبێ هەمیشە تووشی بەریەککەوتنێکە بێ لە نێوان ئەوەی کە خۆی وەکو ئازادی داوایەکە و ئەوەی کە وەکو حەقیقەت پێویستەکە بینەخشێنێ لەوە بۆیە گەنج هەمیشە تووشی ناکۆکیەکە بێ هەست بە جۆرێک لە دژ بە یەکبوون ئەکات لە نێوان ئەو لە نێوان خواستە زاتی و شەخسیەکانی خۆی و لە نێوان ئەو خواستانەدا کە چی کە کۆمەڵگا یان با بڵێ ئەو خواستە بابەتیانە کە کۆمەڵگا ئەیەوێ فەرزی بکا بەسەریا ئەگەر گەنج لە کۆمەڵگای مناڵە لە کۆمەڵگای مناڵە شتەکانی دەوروبەری ئەکاتە قوربانی پێداویستیە با بڵێن پێداویستیە بایۆلۆجیەکانی خۆی لە کۆمەڵگای لە کۆمەڵگای پیرە ئەگەر ئەگەر پێویست دەکات گەنج واز بێنێ لە هەموو ئەو تموح و هەموو ئەو با بڵێین هەموو ئەو تەتەڵوعاتانەی کە هەیەتی بۆ ئایندەوە بۆ ئایندەسازی ئەبێ بیکا بە قوربانی شتە باوەکان و نەریتە باوەکان ئەبینین ئێمە لەو کۆمەڵگایانەی کە لە کۆمەڵگا پیرەکانە کە کۆنیەتی کە تەمەن ئەبێتە دەلالەتێکی ڕەمزی بەهێز بۆ بەتایبەتی لە هەندێک لەو ناوچانەدا کە ئەزانین ئێمە لە کۆمەڵگا زۆر نەریتەکانە کە پەیوەندیە نەریتیەکان و پەیوەندیە باوەکان زۆر کاریگەرتر و قوڵترن لە چاو شوێنە با بڵین شارنشین و پێشکەوتوەکانە سەیرەکەین ئەبینین پیرەکان و بەهای پیرەکان بە تەواتی زاڵە بێ بەسەر ئەو کۆمەڵگایانە لەو کۆمەڵگایانەدا گەنجەکان ئەبێ هەموو شتەکانی خۆیان بکەن بە قوربانی نەریت و بەها کۆمەڵایەتی باوەکان من ئەمە ئەمە بۆی من بە تەواتی بگەین لە کۆمەڵگا لە کۆمەڵگای گەنجە گەنج گەنج کە هەمیشە بەریەککەوتنی هەیە لەگەڵ ئەوەی کە خۆی وەکو خواستێکی فەردی یان خواستێکی تاک ئەیەوێ و لەگەڵ ئەوەی کە کۆمەڵگا ئەیەوێ فەرزی بکا بەسەرێ ئەم ناکۆکیە و ئەم دژ بەیەکبوونە کە دروست ئەبێ کاتێک کە ئەمە ئەبێتە پێویستیەک بۆ ئەوەی کە گۆڕان دروست ببێ لە کۆمەڵگایە و گۆڕانێکی خێرا دروست ببێ لە کۆمەڵگایە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ئەم کۆمەڵگایە ململانێ لە ناو ئەم جۆرە کۆمەڵگایە بەهێزتر و توندتر ببێتەوە لە کۆمەڵگای گەنج و لە کۆمەڵگای پیرە ئارامتر دێنە بەرچاو بەڵام لە ڕاستیە پێشکەوتنی کۆمەڵایەتی لە پێشەوە نییە یعنی ئەو مەبەسم جوابی پرسیارەکەی تۆ بوو کە ئەمانە ڕوونکەمەوە بۆی کە جوابی پرسیارەکە لێەوە بەمەوە ئەوەی کە پێ وا پێناسە ئەکرێ کە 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 لە کۆمەڵگا با بڵین لە کۆنا دەرفەت کەمتر بووە بەڵام پێشکەوتن هەبووە لە ڕاستی ئەگەر ئێستا سەیری ئەگەر ئەگەر بۆ پێوەرە مێژوویە سەیری کۆمەڵگای خۆمان بکەین کە بڵین ینی یەکێک لە کۆمەڵگاکان با بڵین و ئەم کۆمەڵگانی دەوروبەری ئێمە گەر بە یەکێک لەو پێوەرە مێژوویانە سەیری بکەین کە ڕابردوو تەسیری هەیە لەسەر ئێستامان ئێمە ئەبینین لە کاتێکا هەموو ئەو کۆمەڵگا نەریتیانەی کە کۆمەڵگایەکی پیرن نەیانتوانیوە نەیانتوانیوە ئێستێکی باش دابین بکەن بۆیە ئەوە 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 ئەو حاڵەتەی کە وا پێناسەکرێت لە ڕاستیە دەلالەتێکە لە ئارامی کۆمەڵگاکەوە تۆ نەک پێشکەوتنی کۆمەڵگاکە. بەڵێ کاک ئارام گەر پێش ئەوەی بچمە سەر بەریەککەوتنی نەوەکان لە کایە سیاسیەکاندا دەمەوێت بزانم کاریگەرییەکانی تەکنەلۆجیا چی بوون؟ وەکو دەزانین هەریەک لە. سەتەلایت و مۆبایل و ئەنتەرنێت وای کردووە بەریەککەوتنی جیلی تازە لەگەڵ جیلە کۆنەکەیە زیاتر زەق بێتەوە، زیاتر چڕ بێتەوە. پێت وایە جیلە نوێیەکە، نەوە نوێیەکە توانیبێتیان سوود لەم تەکنەلۆژیا نوێیە ببینن بە شێوەیەک کە جیاواز بن لە نەوە نوێیەکە لەو ڕۆوەی کە ئەوان ئەم ئیمکانیاتیانەیان لەبەردەست نەبوو، ئەمان لەبەردەستیاندایە و سوودی لێ ببینن؟ هەمیشە لە کۆمەڵگا لەو با بڵین لە کۆمەڵگا نەریتیەکانە لە کۆمەڵگا نەریتیەکانە ئەوە پێناسەیەکی باو نەکەر بە تەنها لە کۆمەڵگا نەریتیەکانە پێناسەیەکی باو هەیە بۆ ئەوەی کە وا پێناسە ئەکرێ کە تۆ پێویستەکات هەمیشە پێشوەخت پێشوەخت ئەبێ ئەبێ خاوەنی تێڕوانینێکی فکری قوڵ بی بۆ ئەو گۆڕانی پێویستەکان ڕووبا ینی ئەبێ گۆڕان پاشکۆی چی بێ پاشکۆی پاشکۆی ئەو ینی گۆڕانی کرداری گۆڕانی کردەوەی ئەبێ پاشکۆی چی بێ بێ پاشکۆی ئەو تێڕوانین و لێکدانە و تێگەیشتنانە بێ کە کە ئێمە لە دنیای فکرە و لە دنیای ژیاریا دروستیەکەین ئەجا ئەبێ ئەو گۆڕانە لە کردەوە دروست ببێ بەڵام گەنج هاتووە گەنج گەنج بە حکمی بە حکمی ئەو ئەو قۆناغە بە حکمی ئەو قۆناغە لە تەمەنی مرۆڤ گەنج دێت ئەمە خێراکە گەنج دێت ئەم ئیشە خێراکە گەنج یەت یەکەم جار لە کردەوە گۆڕانەکان دروستەکە دوایی پاش زەمەنێکی زۆر ئەم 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 گۆڕانەی کە لە کردەوە و لە کردارا دروستە بێ لە کردارا دروستە بێ ئەم گۆڕانانە ئەم گۆڕانە جارێکی تر تیۆریزەکرێ واتە گەنج پێویستی گەنج ئەم گەنج عملی گۆڕان خێراترەکە و ئەو گۆڕانکاریانی کە لە ناو ئەو گۆڕانکاریانەی لە ناوەڕاستی سەدەی بیستا ڕوویاوە لە ئەوروپایە ئەوەمان پێ ئەڵێ کە هەمیشە گەنج دانیشتووە بە هاتووە بەکردەوە وەکو یەکێک لە شێوازەکانی بەرەنگاربوونەوەی نەریتی با وەکو یەکێک لە شێوازەکانی بەرپەرچدانەوەی ئەو ناکۆکی و دژبەیەک بوونە کە خواستێک هەیە لە کۆمەڵگا ئەوێ فەرزیکا بەسەریا کە ئەم ئەوێ لی دەرچێت یەکەم جار دێ لە کردەوە ئەمەکە لە ڕاستە و ئەو بۆ ئەوەی ئەمە بکە ڕەنگە نەتوانێ بە باشی گوزارشت لەوە بکا کە بۆ ئەمە ئەکا لە ڕاستیا، بەڵام ئەوە ڕەنگدانەوەی ئەو خواستەیە، ڕەنگدانەوەی ئەو خواستە، ئەو خواستە کردارییەیە کە ئەو بە کردەوە و بە کردار گۆڕانەکان پێش ئەوە ئەخا کە بێ تۆ بێیت ئەیخاتە پێش تەفسیرەکانەوە لە ڕاستیا. ئەگەر مەسەلەکە بێتە سەر ئەوەی مەسەلەی تەکنە ئەمە جا ئەمە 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 تەمە ڕەنگەیاتەوە لە چیە؟ ئەمە ڕەنگەیاتەوە لە لە جۆری خۆگۆڕینە، ئەمە ڕەنگەیاتەوە لە جۆری قژبڕینە، ئەمە ڕەنگەیاتەوە لە جۆری بەکارهێ جل لەبەرکردنە، لە جۆری ئارایشکردنە، لە هەموو ئەو جۆرانەی کە ڕەفتاری لە کۆمەڵگا نەریتیەکانە ئەمانە وەکو چی تەماشاکرێن ئەمانە وەکو با بڵین وەکو وەکو تانە لێدان وەکو مەسلێکی هەرزەکاری تەماشاکرێ یان با بڵین وەکو مەسلەیەک تەماشاکرێ کە عەلاساس ئەمە عقلی لە پشتەوە نییە لە ڕاستیە ئەمە ئەمە مەسەلەیەکی گرنگی لە پشتەوەیە کە ئەوەیە خواستی گۆڕان لە لای گەنج ئەوەندەی کە کردارە ئەوەندە ئەوەندە مەسەلەیەکی با بڵێین مەسەلەیەکی فکری یان مەسەلەیەک نییە کە لێکدانەوەیەک بێ کە ئەبێ لە عەقڵەوە دروست ببێ ئینجا بچێتە سەر تەرجومەکردنێکی کەواتە کاک ئارام ئەمە وای نەکردووە کە کۆمەڵگاکەمان لەبەرئەوەی بەشێکی زۆرینەی بڵێن گەنجە، خوێنی گەرم و خوێنی تازەیە. پێت وا نییە ئەمە وای کردبێت وەکو خۆت باست کرد کاریگەری لەسەر تەواوی کایەکان دانێت هەر لە خۆ گۆڕینەوە تا ئەگاتە تەعامول تا ئەگاتە چی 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 هەست ناکەی ئەمە وای کردبێت کۆمەڵگاکەمان بەرەو کۆمەڵگایەکی ڕواڵەتی بڕوات؟ من بێ ناڵێم ئەمە ئەمە وا پێناسەکرێت لە ڕاستیە وا پێناسەکرێت کە ئەمە مەسلەیەکی ڕواڵەتیە بەڵام خۆی لە ڕاستیا ڕواڵەتی نییە. ئەمە وا پێناسە ئەکرێ کە ئەم مەسەلەیە مەسەلەیەکی سەتحیە و ئەمە گۆڕانێکە تەنها لە دیکۆرە. گۆڕان بیرمان نەچێ گۆڕان لە دیکۆرا مەسەلەیەکی گرنگە بەڕاستی و ئێمە مەسەلەیەک نەبێ کە ئێمە بە کەم تەماشای بکەین. ئەو پاڵەوانی ئەو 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 نەخشەسازیی بۆ پاڵەوانی بۆ پاڵەوانەکرا لە پەنجاکانی سەدەکانی ڕابردووە کاتێک کە نەخشەسازییەک بۆ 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 پاڵەوانێک کە خۆی لە ڕەگەزی نێرە ئەبینێتەوانێ لە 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 ئەوروپا و لە ئەمریکایە هیپیەکان دێن ئەم هیپیانە دێن هاوشێوەیەک لە نێوان هەردوو ڕەگەزەکە دروستەکەن بە کردار. ئەو دەستکاریکردنی ڕەنگی قژ و گۆڕینی ڕەنگی قژ و. بۆیاخکردنی بە نەوعاونەوعی لە ڕاستیا دەلالەتێک بوو بۆچی؟ هەم دەلالەتێک بوو بۆ ئەوەی کە ئەم دوو ڕەگەزە هاوشێوەی یەک لە بەینیانا هەیە و هەم دەلالەتێک بوو بۆ ئەوەی کە پاڵەوان مەرج نییە ستایڵێکی دیاریکراو و نەخشەیەکی دیاریکراوی هەبێ. ئەمان هاتن ئەم گۆڕانەیان لە قژی خۆیان و لە دەموچاوی خۆیان و لە جەستەی خۆیانەوە دەست پێکرد. بەڵام ئەم گۆڕانە بە دوای خۆیا دەلالەتێکی ڕەمزی ئیزافە کردە سەر کۆمەڵگا کە ئەم کۆمەڵگایە پێویستیەکی هەیە، خواستێک هەیە بۆ پێویستی گۆڕان. یعنی لە کۆمەڵگا نەریتیەکانە هەمیشە ئەم شتانە بە کەمە گیرێن و بە کەم پێناسێ، بەڵام لە ڕاستیە پێویستیەکانی پێداویستیەکانی گۆڕانی ئینسان، پێداویستیەکانی گۆڕانی ئینسان لە هەر پێکهاتێکی کۆمەڵایەتی زیاتر لە گەنجا زوو کاریگەری دان. لەبەرەوەی گەنج خۆی وەکو باسم کرد بێجگە لەوەی مەسلەیەکی کۆمەڵایەتی گرنگە حاڵەتێکی بایۆلۆجیشمان هەیە کە قۆناخێکی ڕاگوزەرە لە نێوان مناڵێتی و کامڵبوونە کە مناڵێتی جێ ئێهێڵی بەرەو کامڵبوونە ڕۆی کەواتە کاتێک کە گەنجی کە بەرەو کامڵبوونە ڕۆی لەم حاڵەتا تۆ پێویستیت بەچی هەیە گەنج با بڵێن گەنج پێویستی بەوە هەیە کە ئەو پێداویستیانەی کە خێرات خێران بۆ ئەو قۆناغەی کە ئەو بە قۆناغێکی ڕاگوزەر و گۆڕانا تێ ئەپەڕێ، گۆڕانەکان زیاتر کاریگەری لەوان دەکەن تا هەر کەسێکی تر. بەڵێ کاک ئارام، وەکو دەزانین. یانی مەبەستم تخوا با یەک شت بڵێم بۆی کە زیاتر تیشک بخەمە سەر مەوزوعەکە. یانی بۆ نموونە مۆدێلێکی قژبڕین کە ڕەنگە لە یەکەم کات لە یەکەم جار کە ئەو مۆدێلە لە قژبڕینە لە کۆمەڵگایە ئەگەر ئەگەر ئیسە دیقەت بێ ئێستا مۆدێل بەشێکی زۆری مۆدێلی قژبڕینەکان لە کۆمەڵگای ئێمەشە لە یەک ئاستان. یعنی ئێستا هاوت با بڵێین پیرەکانیش هەر بۆ بەشێکی زۆریان بۆ مۆدێلە قژە بڕن بەڵام یەکەم جار گەنجەکان ئەوەیان کردووە کە کاتی خۆی پیرەکان گاڵتەیان پێکردوون کە ئەو جۆرە لە قژبڕین مەعقول نییە. ئەم ئەمە وا ئەکە یعنی گەنج خێراتر ئەمە ئەمە کاریگەری تێکە. بەڵێ کاک ئارام نمونەیەکی جوان بوو وەکو دەزانین ململانێی سیاسی نێوان نەوەکان مەبەستم لە نەوەی شاخ و نەوەی شارە گەر بکرێ بەم عیبارەتە ناویان بەرین بە دەرکەوتنی ئۆپۆزسیۆن زەقتر بووەوە هەستەکەی لە ئێستادا نەوەی نوێ هاتبێتە پێشەوە و توانیبێتی جێپەنجە و جێدەستی خۆی لە کایە سیاسیەکاندا دابنێت. گەنج هاتۆتە پێشەوە بەڵام ئێستا تەسبیت نەبووە. گەنج هاتۆتە پێشەوە بەڵام ئێشتا تەسبیت نەبووە لە ڕاستیە. گەنج ئێستا هاتنە پێشەوەی گەنج. ئەڵبەتە گەنج بەم دەلالەت و بەهاین یعنی چکە بۆ بۆی ئێمە قسەکەمان وا تەفسیر نەکرێت کە ئێمە مەبەستمان لە مەسلەیەکی بەس تەنها بایۆلۆجی و مەسلەیەکی تەمەنە چونکە کورتکردنەوەی مەسلەی مەسلەی گەنجێتی و پیرێتی لە تەمەنا ڕەنگە بۆ خۆی کێشەی هەرچەندە ئەمە خۆی تەسیری هەیە و ناتوانانی بەهەندی نەگری چونکە تەمەنیش بۆ خۆی مەسلەیەکی گرنگە بەڵام لەو مەسلەی کە پەیوەندی بە هاتنە پێشەوەی گەنجەوە هەیە گەنج ئێستا هاتۆتە پێشەوە بەڵام تەسبیت نەبووە بەهاکانی گەنج بۆ ئەوی ببێ بە بەهایەکی کۆمەلگا لە کاتێکا کە کۆمەلگای کۆمەلگای با بڵێن کۆمەلگای مرۆڤایەتی پێشکەوتوو کاتێک کە ئینسان گەیشتە ئەو قەناعەتەی کە ناتوانێ گەنجبوون لە ڕووی بایۆلۆجی و درێژ بکاتەوە ئیش لەسەر ئەوە کراوە کە گەنجبوون لە ڕووی کۆمەڵایەتیەوە درێژ بکرێتەوە لە ڕاستیە ئەمە وەکو بەهایەک مەسلەیەکی گرنگە گەنج لە کوردستانە هاتۆتە پێشەوە. گەنج لە کوردستانە تێکەڵیکی زیاتر هاتۆتە پێشەوە. ڕاچەنینی حەڤەی شوبات کە بەشێکی هەرە زۆری پێکهاتەکەی گەنج بوو، گەنج ئەو ئەو دەنگەی هەڵبڕی، ئەو تەقینەوەی ئیعلان کرد کە چیتر ناتوانێت تەحەمولی ئەو بارودۆخە بکات لە کۆمەڵگای ئێمە. کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکە لە کۆمەڵگا نەریتیەکان. لە ڕووی کەلتوریەوە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی پیرە. لە ڕووی سیاسییەوە ئەم سیاسیانەی کە لە ئێستا لە دەست لەسەر دەسەڵاتن و لە حوکمان و ئەو سیاسیانەی کە کاری سیاسیەکەن هەمیشە پشت بە یادەوەریەکانی خۆیان ئەبەسن. قودسیەتی بەشێکی زۆر لەو سیاسیانەی ئێمە لە کوردستانا پشت پشتە بەستێ بە مێژوو لە ڕاستیا. ئەوەی کە. بەوانەی ئۆپۆزسیۆنیشەوە کە لە ئێستادا بانگەشەی گۆڕانکاری و چاکسازی دەکەن. ئەزانی چۆنە ئەمە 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 مەسەلەیەکە ئێمە بێ بە شێوەیەک قسەی لەسەر کەین کە بڵێین بە شێوەیەکی گشتی ئەم ئەو دەلالەتانەی کە بەشێکی هەرە زۆری سیاسیەکانی ئێمە، ئەڵبەتە با قسەیەک لەسەر ئەوەش بکەین کە کاتێک ئەمە بێت بە شتێکی باو لە کۆمەڵگایە، بەشێکی زۆر لە سیاسیەکانی ئێمە تاوەکو ئێستەش بەشێکی زۆر لە شانازیەکانیان دەگێڕنەوە بۆ ئەو مێژووەی کە هەیانە. لە ڕاستیا بۆ ئەو ئەو مێژووە و کۆنێتی لە سیاسەتکردنا، کۆنێتی لە کاتێکا ئەگەر ئێمە دیقەت بەین بۆ نموونە لە هەر سیاسیەک بپرسین، پرسیارێکی گرنگ ئەوەیە ئەو سیاسیەک لێی بپرسیت کە کاتێک باسی خۆیەکە یەکێک لە شانازیەکانی ئەوەیە ئەڵێ بۆ نمونە. من تەمەنم 18 ساڵ بوو کاتێک چوومە شاخ، من تەمەنم 22 ساڵ بوو کە بووم بە سەرکردایەتی، من تەمەنم 25 ساڵ بوو کە بووم بە مەکتەبی سیاسی. بەڵام بۆ نموونە ئێستا کەسێک کە تەمەنی 30 بەرەو ژووریشە ئەڵێ تۆ هێشتا ماوتە تەجروبە و کەمە بۆ ئەوەی کە هین بێ. ئەمە جگە لە کاتێکدا هیچ تاوانێکی نییە کە لە کاتێکدا لەدایک نەبووە کە بتوانێت خەبات بکات و بچێتە شاخ. لە کاتێکیشا هیچ لە هیچ کاتێک و لە هیچ بارودۆخێکا ئەمە قیاس نییە بۆ ئەوەی کە تواناییەکانی ئینسانی لەسەر ڕەچێت چونکە توانایی ئینسان ڕەنگە توانایەکانی ئینسان و ئەو کەفاکە کە با بڵێین ئەو توانایی کە ئینسان هەیەی بۆ ئەوی کە بتوانێت گۆڕان لە کۆمەڵگای دروست بکە ئەوەندەی پەیوەندی بە بە ژیاریەکەوە هەیە بۆ ئایندەسازی ئەوەندە پەیوەندی بە مێژووەوە نیە لە ڕاستە ئەوەندە پەیوەندی بەوە نیە تۆ لە ڕابردووە چی بی بەقەدەر ئەوەی کە پەیوەندی بۆ هەیە تۆ ئەتەوێ بۆ ئایندە چی بکەی لە ڕاستە مەسلەیەکی زۆر گرنگ هەیە ئەویش ئەوەیە کە ئەم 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 کەلتورە با بڵێن ئەم کەلتوری کە پشت دەبەستێ بە مێژوو گواستراوەتەوە ناو کایە سیاسیەکان لە ڕاستە بە بەردەوامی لە کوردستانی ئێمە یەکێک لەو تانانەی کە لە گەنج دراوە ئەوەیە کە گەنج ئەزموونی نییە، گەنج ئەزموونی کەمە، گەنج ئەبێ تەحەمولی هەبێ بە هەموو ئەو پڕۆسانە بڕوا کە ئەمان تێ پیا تێپەڕیون ئنجا مافی هەیە داوای ئەمە و داوای ئەوە بکا. ئەمە جگە لەوەی لە بیرمان نەچێ بەشێکی زۆر لەو کەلتوورە دواکەوتوانەی کە لە کۆمەڵگای ئێمە هەبووە بە قسەکردن و ناوبردنی گەنج بە مناڵ، ناوبردنی گەنج بە هەڵەشە، ناوبردنی گەنج بە بە خوێن گەرم ینی بە بۆ بەکەم گرتن و لە هەندێک شوێنە لە ڕاستیان ناوبردنی گەنج بە ینی پێناسەکردنی گەنج بە ئەوەی کە ئەڵێ مەسەلەن جەحێڵە لێی مەگرە ئەمە کەلیمەیەکە لە جاهیلەوە هاتووە و بە کەم گرتنی ئەوەی کە مەسەلەن ئەمە دەمڕووتە یان ئەم کۆمەڵە قسەی تری لەم بابەتە لە ڕاستیە ئەمانە ئەم پێوەرانە وەکو کۆمەڵێک پێوەر نەقڵ بوونەتە ناو سیاسەتەوە مەسەلەن چۆن لە سازترین پێناسە کە نەقڵە بێتە ناو سیاسەتەوە ئەوەیە کە ئەڵێن تۆ هێشتا تەجروبەت کەمە لەبەرەوە ینی معنای وایە تۆ ئەو مێژووە دۆکو ئەو مێژووی ئەو نییە و ئەمە نەقڵ بۆتە ناو سیستمی حکومڕانی لە ڕاستیە نەقڵبوونی بۆ ناو سیستمی حکومڕانی بیریشمان نەچێەوە ڕەنگە تەفاسیلێک بێ لەم بەرنمەیە نەتوانین ڕاستە سەر بڕۆین سیستمە کارگێڕەکانی وڵاتی ئێمەش سیستمەکانی بەڕێوەبردنی ئێمە ئەگەر دیقەت بی لە سیستمەکانی بەڕێوەبردنە ئەوەنی پشتە بەستێ بە مێژوو ئەوەنە پشت نابەستێ بە کەفاء یعنی سەیری کە تۆ تەخەڕوجەکەیت ئەگەر لە 22 ساڵی حسابیکەی کە تەخەڕوجەکەیت لە 22 ساڵیە تۆ کە تەعینەبی بۆ ئەوەی پۆستێکی باڵات هەبێ ئەگەر واستە و گەندەڵی نەبێت تۆ لە خواری خوارەوە بەرێتە سەرەوە وەک بەکارهێنانی گەنج لە ڕاستە چکە گەنج بەکارهێنرێ بۆ دژایەتی کردنی خودی گەنج خۆی ئەگەر ئەمەی لێ نەکەیتەوە ینی مەبەسم لە بەکارهێنانی گەنج بۆ دژایەتی کردنی خۆی باسی ئەو دووسێ گەنجە یان ئەو چەند گەنجانە ناکەم کە بە حکمی بە حوکمی پەیوەنداری پەیوەندی خوێنیان لەگەڵ باوکی مەسەلەن باوکی مەکتەبی سیاسیە باوکی ئەمەکا بە سەرکردایەتی یا بۆ نمونە باوکی مەسەلەن پیاوێکی شۆڕژێرە لە مێژووی پۆستێکیاتی ئەمە نەڵێ پرسیارم بکەم ئەو ڕوونکەم لە سیستمی کارگێڕی حتا سیستمە کارگێڕەکانی ئێمەش تۆ سەیرەکەی کاتێک بە 22 ساڵی تەعینەبی پلەیەکی وەزیفی کەمە هەیە بەڵام لە 50 ساڵییا بی بە بەڕێوبەری گشتی ئەگەر نەوبەنە سەری سەرەوە یعنی تۆ کاتێک ئەتوانی ببی بە بەڕێوبەرێکی گشتی یا کاتێک ئەتوانی ببی بە بەڕێوبەرێکی پلە بەرز کاتێک کە سەیرەکەی تەمەنی گەیشتۆتە 50 ساڵ یعنی لەوەیە ئەوەش لەسەر ئەساسی چیە لەسەر ئەساسی مێژووە نەک لەسەر ئەساسی کاک ئارام بمبورە ماوەی بەرنامەکەم تەواو بووە بەڵام من دوا پرسیاری خۆم هەر ئەکەم هەرچەندە پرسیارم زۆر مابوو. بزووتنەوەی گۆڕان لە سەرەتای دەرکەوتنیدا کۆمەڵێک بەڵێنی بە هاوڵاتیان دا، بە لایەنگرانی دا کە خوێنی گەنج و نەوەی گەنج دەیەنێتە پێشەوە و دەبینین لە ئێستادا تا ئێستا بڵێن بڕیار بەدەستەکانی ناو گۆڕان هەر لە جیلە کۆنەکەن. ئەوەندەی ئێمە ئاگادار بین و ئەوەندەی منیش ئاگادار بم بەپێی زانیاریەکانم کاتێک کە دکتۆر زانا ڕەئوف کە گەنجێکە خاوەنی بڕوانامەیەکە کرا بە ڕێکخەری بزوتنەوەکە لە شاری سلێمانی ناڕەزاییەک دروست بوو، یەکێک لەبەر ئەوەی کە کەم تەمەنە، گەنجە، دوو لەبەر ئەوەی کە نەوشیروان مستەفا نەگەڕاوەتەوە بۆ نەوە کۆنەکەی ناو گۆڕان لە دانانی ئەودا. بزوتنەوەی گۆڕان تا چەند مۆفەق بووە لە تەعامولکردن لەگەڵ بەریەککەوتنی نەوەکاندا گەر زۆر بە کورتی وەڵام بەیتەوە سوپاست دەکەم. جا ئەوە پرسیار ئەو ئەو پرسیارانە لە ئینگلیزیا پێوترێ پرسیاری ملیۆن دۆلاری بەڵام بە کورتی ڕەنگە نەتوانم جوابی بەم بەڵام جوابێک بۆ چکە من لێرا تۆ وا لە منەکەی وەکو گۆڕان قسە بکەم. ئێمە ئەوەی کە وەکو بزوتنەوەی گۆڕان ئەو بەڵێنانی کە ئێمە ئەڵبەتە بزوتنەوەی گۆڕان وەکو هێزێکی سیاسی بەشێکە لەو کۆمەڵگایە و بزوتنەوەی گۆڕان بەڕاستی ئیعلانی ئەوەی نەکردووە فریاد ڕەس بێ. بزوتنەوەی گۆڕان دەرفەتێکی باشی خوڵقاندووە بۆ بۆ کۆمەڵێک گەنج ئەم گەنجانی هێناوەتە پێشەوە ئەم گەنجانە هەم لەسەر ئاستی هەم لەسەر ئاستی سەرکردایەتیکردنی سیاسی گەنجی هێناوەتە پێشەوە هەم لەسەر ئاستی پەرلەمان کۆمەڵێک دەرفەتی هێناوەتە پێشەوە بۆ کۆمەڵێک گەنج و هیچ شتێکیش لە ڕاستیا بەبێ بزوتنەوەی گۆڕان یەکێک لە باشەکانی بزوتنەوەی گۆڕان ئەوەیە کە بزوتنەوەی گۆڕان ئاوێتەی با بڵین یان با ئاوێنەی ئەو بارودۆخەیە کە لە کوردستانێ بزوتنەوەی گۆڕان بە ئاسمانەوە نییە گەنجەکانی هێناوەتە پێشەوە بەڵام بە بەردەوامیش کار لەسەر ئەوەکە کە تەسبیتکردنی ئەمانە لەسەر ئاستە جیاوازەکان تەسبیت ببێ بۆ مەسەلەی بڕیاری سیاسی ئەو مەسەلەیە جوانیە مەسەلەی بڕیاری سیاسی بەپێی ئاستە جیاوازەکان لەناو بزوتنەوەی گۆڕانە ئێمەمانانیش بەشدارین تیایە. بەڵێ کاک ئارامی شێخ محەممەد کە ئەمڕۆ وەکو چاودێرێکی سیاسی بەشدار بووی لە تاوتوێ سوپاس بۆ ئامادەبوونت ماندوومان کردی. بینەرانی ئازیز تاوتوێ ئەمڕۆمان تایبەت بوو بە قسەکردن لە سەر ململانێی نێوان نەوەی کۆن و نەوەی نوێ و بەرکەوتنی ئەم دوو نەوەیە لە کایە جیاوازەکانی ژیاندا. تا تاوتوێیەکی تر ماڵئاوا و شاد بن.